سلاو بەرزان لەمانەش باسی پرۆجێکتری دەکەین لە ڤیژوال بەیسکە ئەویش دروستکردنی تێکست ئیدیتەرەکە تێکست پادەکە وەکو نۆت پاد حسابێتن ئەوە پێویستەکان پێویستم بە بۆ نمونە من بە دوو شێوە دیکەم یەکەم زە بە رادیۆ بەتن بیکەم کلیک لە رادیۆ بەتنێک دەکەم با بڵێن پاشان ئەو رادیۆ بەتنێکم هینە پاشان پێویستم بە ڕیش تێکست بۆکسێکە ڕیش تێکست بۆکس جیاوازێکی ئەوەیە لەگەڵ تێکست بۆکسە کە نووسین زیاتر لە خۆ دەگرێت تایبەتمەندی زیاتر لە تێکست بۆکسە زۆر باشە ئێستا کە من لەو رادیۆ بەتنە ئەتوانم ناوەکەی بگۆڕم بۆ نۆ دیکەمە ڕێت زۆر باشە ئەوە کۆپی دەکەم کۆنترۆل سی کۆنترۆل ڤی باماشێ کۆنترۆل سی کۆنترۆل ڤی تەنها ئەوەندە بەسە ئەوە ڕێت ئەوە دەکەمە با بڵێن گرین ئەوەشان دەکەمە یەلۆ ئەوەشان دەکەمە ئۆرەنج بەو شێوازە کۆنترۆل سی کۆنترۆل ڤی دەکەم دەهێنمە ئەولایە بە هەمان شێوە ناو ئەوەکانیان دەگۆڕم بە ئەوزارەوەیان بینگ بێ بە ئەوەشان گرەی بێ ئەوەشان دارک گرەی بێ بە ئەوەشان بلاک بێ ڕەش بێ زۆر باشە ئێستا کە من دەتوانم فۆنتی ئەو بەشانە گەورەتر بکەم فۆنتێک ئێوە هەشتە با بڵێن دیکەمە هەژدە ببورنەوە سایزەکەم دەستکاری کرد دیارە زۆر باش چێشنیە ئیتر دەتوانم ئەوانە بکەمە هەمووی ناو یەک گروپ ئەوە ڕەشکەمەوە دەتوانم ئەوانە بکەمە ناو گروپ بۆکسێکەوە دێمە ناو ئێرە دەنچوم گروپ بۆکس گروپ بۆکسێک دێنم دەیکەمە ناو ئەو بەشە دریژەکەی هەروەها بەرزیەکەش دەتوانم دەستکاری بکەم پاشان ڕێت کلیش لەسەر بکە ئینجا بڕۆسە سێند باک بۆ بچێتە پشتیوە لێرە بۆ بنمە دەنووسم لە تێکستەکەی تەنها دیزاینەوەیان بەڕێزان زۆر چێشە نیە بنووسم باک کەڵە ئەوە بۆ ڕەنگی پشتەوە بە هەمان شێوە گروپ بۆکسی تر ئەوەشان نایی با فۆر کەڵەر بێ زۆر باش من دەبێت بەڕێزان چی بکەم نووسین لە ناو تێکست بۆکسەکە بکەم هەشتێک بۆ نووسین سڵاو یان هەڵوات هەڵوات زۆر باش کلیک لەسەر ڕێ بکەم ڕاستەخۆ سۆر بێتن بێمە ئێرە بێتە سەوز بەو شێوازە ئیتر ئەتوانم دەستکاری بکەم بەو شێوازە دەستکاری دەکەم لەوە بەستا گوتم ناوی ئەوەم ڕیش تێکست بۆکسە ئەگەر کلیک لەسەر دوگمەی ڕادیۆ بەتنی ڕێت بکەم یەکەم ڕادیۆ بەتن بە ناوی ڕادیۆ بەتن وەنە دوو کشت سە بکەم ئەوشە ناوی ڕیش تێکست بۆکس وەنە دوو کشت سە بکەم ئەوە تایبەت بە باک کەلەرە دەڵێم ڕیش تێکست بۆکس وەن ڕیش تێکست بۆکس وەن دۆت باک کەلەر یەکسان بێ بە ڕێت بە کەڵەر ڕێت واتە کەر ئەمن ئێستا بۆ شێوازە بای دیفۆڵت دەسێتە سەر سۆر ڕەنگەکەی دەسێتە سەر سۆرە زۆر باشە تەماشا دەکەین لێرە ناگە کلیک لە سستا بکەم ڕاستەخۆ ئێرە بای دیفۆڵتەکەم لادایە بۆ ئەوەی من دەستکاری کەم کلیکەم ئازە سۆر بێت چۆن وام کرد کلیکەم لەسەر ئەو بەشە کردووە هاتیمە لێرە لە ئۆتۆ چێک تروە ئەگەر بکەینە فۆڵس ئۆتۆ ئۆتۆیەکەی ئێستا لێرە کردمە فۆڵس کلیکەین تەماشا بکەین ڕاستە خۆش تەکی لەسەر نمایە واتە کلیش لەسەر دەکە ڕاستە خۆ دێسە بەشی ئۆتۆ چێک لێر بیکە بە فۆڵس زۆر باشە لە گرینە دوو دەبڵ کلیک دەکەین بە هەماشێ ئەو دێرە کۆدە کۆپی دەکەین کۆنترۆل سی کۆنترۆل ڤی تەنها ڕێدەکە بکە گرین بە هەمان شێوە لە بۆ زەردەکەش تەنها ڕەنگەکەی ئاخری بگۆڕە دەنە کۆدەکەین تر وەکو خۆیتی ئۆرەنج
بوشيوازه كدمانا اورانج هلو هلو فور كالر اكي بيوست اوزار لشويني باك اكي بنسون فور كالر دابكي قسر بطني راديو بطنك اكين باهما شوا دانسو مرش تكس بوكس وان البلو بشتو نسون باك كالر باهما بيشو دانسو فور كالر يكسانا با كالر كالر دوت بينك زور باش ديكاتا بامبا او شيان بهما شيوا او يدا غورم كنترول سي دكم او يدا كما غري او ديار حاليا غري بشي واز دمسري دي بي مسر دار غري بشي واز دارك واتر ساسي شي تا تاريك هروها اوش دكما بلاك استاكم بم ستارتكم ليرا راستخو بابن لير رنجي صوز ما هيا دميو برنجي رصاصي بنسم نسو صلاو دبين نسينا كما برنجي رصاصية بكما بلاك دبيتا بلاك بكما بوشيوازا رنگ كان دقور هروا باكتار كشي بوشيوازا دتوانم تكس دكاني بقورم رنجي نسنة كانش بقورم هروا برزان تون اگا يستم بشيوازي او بيكم بون من منو ستريب هاو بليرا بيستم بمنو ستريب اكا كي دسو منو بوشيوازا بون من دنسو فور كالر ليرانش هيتم بابلين ريدم هي جرين بولن ديرا نانوسم هلا بنخو دنسم جرين بلاك بينك بلو اون در رنگ بس اوشن با باك كالر بي باك كالر باشان بابلين دنسم الريد يتبع ارزو خود بلو يلو بينك باش شواز يترى تو اتوان دسكاري في لو بستا بونو نا كليك ستار دكم الراس تخود يتلا باش شوازا كليك لسار ريد كم بوم كاتوا فونت كاملو كاتوا ياخد اتوان باش شوازا نيكم يعني اكو داي كالير نسي دراس تخود لنا اوانا بنسي بلا من باش شوازا نيكم بابلين راست خود میکلی که سوی کم فونت کم بکات او لون بستش آن رج دکم او زور باش لبو فونت که پیوستم بعد تابل من دیگه لیر بنای فون دیالوگ کلر دیالوگ باشی وازه کلر دیالوگ کم لبو کیا لیر کانه که آم هی نه لسه فور کلر که دب کلی دکم دنستم کلر دیالوگ وان برشو دیالوگ است که شوم نوسی راست خو ویندو شو یکم بو دکته بر شوازه اگر اوش انداب گرم اگر لی نوسین ما هبین بر شوازه بیم ایران نوسین یک دیارش بکم لبم رنگ ناکاتن لبروی کدی تر ماوا کلیرم بود دلم رش تکس بوکس وان دوت فور کلر یکسانه با کلر دیالوگ وان یکسانه با کلر دیالوگ جاره حالم کردو کلر دیالوگ ون دوت کلر زور باشه است اگه بیم لیر نوسینی بکم بیمان یای کن است اگه بیم کلیک لسه او باشه بکم نوسینی سوار حال بجیرم کلیک لسه اوگه کم راست خوب بوم دکاتا سوار اگه بیکم او باشه بوم دکاتا او باشه چون لیه با کلره کش با همه شیوه دو کلیش لسه با کلره کلکم دنسم کلر کل دیالوگون دوت شو دیالوگ باشه دلم رش تکست بوکس وان دوت با کلر یکسانه کلر دیالوگ وان دوت کلر به همان شیوا اگر تماشا بکن و نمونه رنج پشت ویده کما زرد رنج پیش وشت کما شین به همان شیوا استاکه بو فونت کش بو بتوان فونتی گوره کم به همان شیوه اگر هاتو پیوستی کرد دنسون فونت با شوازه
Itë pyesën batullë që ke bënë font dialog. Dan son font dialog duke qenë se tek. Boshë vaza. Na fonda që dënsëm. Font dialog one. Dot show dialog. Rishë Xbox One. Dot font. Yeksana ba font dialog one. Dot for dot font. Zain Boshiwaza Nika Amahala the Billy dot selection font be dot selection font Boshiwaza. A subim click a statcam range pshto pack like a combazer range pshto sheep combazor bonomena will some pay mangay. طب می اون سینانه گوره کم به کلیک سا فوند کم کم اتار دکم ویندوی فوند داره کم بوده کلیتا با بنده کم 28 باشه وازه لبوی گوره نکردین زین بوسی ها کارکی چیه ها کارکی او دیاری من نکرده پیوس سلیکت کن باشه از کم پیمو گوته سلیکشن علی رف اوکی سلیکت دکا اینجا بیم سا فوند با بنده کم 28 تمشه دکم باشه واز لبوی گوره کردین های بزین فوند که تمام بوده گوری بونم ندی کما او زوره فونت یا خود کما باشی وازه تم شاید که این فونت کشی لبو گورین شوی که زوزو باشی و دارم سودی هبید لبو تان اگر بطنش که دابنیم بونم بندی بطنی لیرا پیستم با بطنی که هبی بونم لیرا بنوسم نیو یعن با نیو بی کنترل سی کنترل وی او شن با کلیر بی او شن با این بی بود اخستن لوی کلیر نسیم او رشت کم او دیما سیاره دیما سم رشت اکس بوکس وان دوت تکیس اکسانا دوت کلیر بو برین او پیوز نا که ایتی بو نسیم دب کوتیشن هرش دو نسیم اینت زر باشه استاکم لیران نسیم زو زو بی نیو دارم راست خود لبم دست راتو اینج دارم برنامه کنم و قفل دکارتی و دارم سودی هست.